برانی بەڕێزی من، هەموو ئەمانەم بۆیە بیرخستنەوە، تەنها شتێک ئەیانوەستێنێ چەکە. هەرچی کەسێک وا بزانێ غەیری چەک دادی ئەم خەڵکە ئەدا، خۆی هەڵەخەڵەتێنێ و خەڵکی تریش هەڵەخەڵەتێ. ئەوەی ئەمڕۆ کە پێنجەم ڕۆژی غەزەیە دەستی ئیسرائیلی شل کردووە، ئەو پێنج ساروخی گرادایەیە کە گەیشتۆتە بئرسەبە. لەبەرئەوە ئەبێ دائیما ئەم تەجروبەی غەزەیە لەبەرچاو بێ برایانی بەڕێزم، بەخوا قەسەم ئەهلی غەزە، ئەهلی فەڵەستین مایەی سەربەرزین، حەرەسی بەشەرەفی ئەم دینەن، پێشمەرگەی سەر سنوور و ئەهلی ڕیباتن، ئەشهەدو بیللا شەعبن، ئەشهەدو بیللا پیاون، ئەشهەدو بیللا جوامێرن، ئەشهەدو بیللا بە سەبرن، ئەشهەدو بیللا ئەقڵیان بە ململانێ و سیڕاعەکە ئەشێ. هەموو ئەمریکا، هەموو ئەوروپا، هەموو ئیسرائیل، هەموو سپی پێست لەگەڵ ئیسرائیلە. ئینجا خودلانی گەورە میسرە، خودلانی گەورە ئوردنە، 43% شەعبی ئوردنی فەڵەستینین. کاکە گەر بە قسەی ئێمەشیان بکردایە 3%ەکەی ڕاتبەکانی خۆیان بدایە بە شەعبی غەزە تێریان ئەکردن، ڕاتبی هەموویان ئەدا. بەس مەلیک حوسێنێکی تاغوت دەزگایەکی ئەمنی موخابەراتی کە ناهێڵێ، بەس کە ناهێڵێ ئایا حەل چیە؟ غەزە بەبێ میسر چۆن ئەتوانێ لەویا هەناسە بدا؟ لەبەرئ ئیحراج کردنی میسر زەروری بوو ئەو ئوممەتە بۆیە هەمووی ڕووی کردۆتەوە ئەوێ. بەڵام لە هەمان کاتا ئەمە ڕاستە شل و شێواوی ئوممەتەکە دەرەخا، ڕاستە ئیستزعافی ئوممەتەکە دەرەخا، بەڵام برایانی بەڕێزی خۆم بەخوا قەسەم بەخوا قەسەم عەلامەتی بە قوەت بوونی ئوممەتەکەشە. لەو سەری ئەندۆنیسیاوە هەتاکو مەغریب، لەو سەری تاجیکستان و شیشانەوە هەتاکو ئەفریقا، ئەوەی لە زیندانەکانا توند دەکرێ، ئەوەی دڕندایەتی بەکارئەهێنرێ بەرامبەری ئەهلی ئیسلامن. تەرکیز کەنەوە سەر الذین آمنوا وهاجروا وجاهدوا، عەقیدەیەکی بەهێز، زانینی ململانێ فکریەکە، پەیبردن بە ثوابیتی ئەم دینە. 78 سورەت بەس لە مەکە هاتۆتە خوارەوە. پەروەردەبوونمان لەسەر ئەم ئایەتانە، لەسەر ئەم سورەتانە، تێگەیشتنەوەی ململانێکەی پێغەمبەران و بانگەوازی پێغەمبەران، شارەزابوونمان لە عەقیدە، لە وەلاء و بەراء و لە حاکمیەت و سەروەری شەرع، زانینی حاکمیەت و هیجرەت و دارالایمان و هەروەها مەئواسازی، ئەمانە یارمەتیدەرمانەبن. لەبەرئەوە برایانی بەڕێزی من، مەسەلەی غەززە هەموومان ئەوە هەست پێ ئەکەین کە چۆن ئێستا لە هەموو لایەکەوە بەو دڕندایەتیە لێدرێ، وڵاتان هەمووی بینن، بەس کەسیان نایانێ بە ئیسرائیل بڵێن پێت خوار داناوە، لەبەرو بەرامبەرەکەی مسوڵمانی ئوسولیە. ئەبولغێت و حکومەتی کافری میسری ئەڵێ ئێمە نامانێ خلافەتێک لە پشت سەرمانەوە دروست ببێ لە غەزە، بەڵێ ئەوەیە بەلەدەیەک بێ و عایدی عەریش بێ. سعودیە بزانە چۆن خۆی لێ مت کردووە، عولەماکانی 55,000 خەتیب سەرەکەوێتە سەر مینبەر، ئەی بۆ شەو و ڕۆژ لە حەجا دین و دەندەنیان هەموو قسەکردنیان سەر بن لادن؟ ئەی بۆ ئەو قوت و نفوزە ئیسلامیانەی کە چەکیان هەڵگرتووە و کەرامەت و جیهادی مسوڵمانانە پارێزن، بۆچی شەو و ڕۆژ دژی ئەوانن بۆ زەعیف کردنیان؟ لەبەرئەوە برایانی بەڕێزی من، ئەوەی کە لە غەزە ڕووەدا بەڕاستی تەنها ئەوەندەیە برایانی بەڕێزم ئێمە ئەو دەرسانیان لێ وەرگرین، ئینجا خەمیشتان نەبێ بە حەول و قوەتی خوای پەروەردگار ئەوانەی لە غەزەن شەریفن، ساحەبی مەبادئن، بەخوا قەسەم نایگۆڕن، لاشی نادەن، ئینحرافیش ناکەن، یارمەتیشیان کە بۆ ئەچێ یارمەتیەکان یارمەتی نێودەوڵەتین گەورەن، بەڵام زۆر خۆش بوو ئێمەش بمانتوانیایە بەیتولمالێکمان ببوایە لەم کاتە بە 15,000 دۆلار ئیسعافێکمان بکڕیا و لێمان بنووسایە کوردستان دیاری کوردەکانی بەریتانیا بۆ ئەو داماوانەی غەزە. ئەمە جێی فەخر و شانازی بوو، نەک ئێستاش بکەوینە پارە کۆکردنەوە. بەیتولمالتان هەبێ، سەرتان هەبێ، تەنزیمتان هەبێ، وەعیتان هەبێ، ململانێکە هەست پێ بکەن، ئیشەکان گەورەتر تەماشا بکەن. و ئومێدەوارم ان شاء اللە خوای گەورە یارمەتیدەرمان بێ، ئەقڵمان بەم شتانە بشکێ، بزانین ململانێکان لە دەور و پشتمان ئێمەش ئەگرێتەوە، گۆڕانکاری بەسەر ئەم ئوممەتەیا دێ، بەخوا قەسەم عەلمانیەت ئەوەندە سوک و ڕسوا بووە، سەیری عەبدوڵا یوسفتان کرد چۆن ئیستقالەی دا؟ عەبدوڵا یوسفێکی تاغوت لە سۆمال کە ڕۆژ ئەسیوبیەکانی هێنا، ئەیبینن چۆن ڕێ ڕەش بوو، چۆن شێخ شەریف توانی بچێتەوە بۆ بەیدەوا، چۆن توانی بڕواتەوە ناوە بە تەیارەش مالی بە تەیارە بڕوا و بنیشێتەوە عەبدوڵا یوسف ڕاکا بۆ ئەوەی دادگایی نەکرێ. بینیتان مشەڕەفی تاغوت چۆن بە هەلیکۆپتەر عەبدولعەزیز موگرنی کوڕی عەبدولعەزیز سەرۆکی ئیستیخباراتی سعودیە هات و فڕاندی بردی بۆ سعودیە؟ بینیتان ئەو تاغوتانە چۆن لە ترسەوە وەکو نەجیب اللە هەڵنەواسرن بە عەمودی کارەباوە لە کابول چۆن ڕایان کرد؟ خوای گەورە ئێمەشی ئێوەش سەرکەوتوو بکا یارمەتیدەری هەموو لایەکمان بێ خوای گەورە بمانکا بە ئەداتی قەدەری خۆی بۆ سەرخستنی دینەکەی خوای گەورە یارمەتیدەرمان بێ برایانی بەڕێزم ئێمەش لە بەرچاو ڕوونیمان لە دیدی ڕوونمان لە گۆشەنیگایەکی بەرفراوانمان کە شت زیاتر تێبگەین ململانەکان وەکو خۆیان بخوێنینەوە پێناسەی واقعی خۆمان لەبەرچاو بێ ئەقڵمان بە شتەکان زیاتر بشکێ جیهاد لەبەر خاتری خوای گەورە بکەین بۆی هیدایەتمان بدا والذین جاهدوا فینا لنهدینهم سبلنا خوای پەروەردگار ئەو ڕەش و ڕووت و شڕواڵ لە پێیانەمان بپارێزێ کە ئێستا ڕووبەڕووی ئیحتیلالن، ئەوانەی لە موسڵن، ئەوانەی لە دیالەن، ئەوانەی لە کەرکوکن، ئەوانەی لە هەر شوێنێکی ترن کەتایبەکانی کوردستان، ئەوانەی لە زیندانن خوای پەروەردگار بیانپارێزێ، ئەوانەی لایەنگری ئەوانن، تەنزیمی ئەوانن، هەواڵدەری ئەوانن، ئەوانەی یارمەتیدەری ئەوانن، خوای پەروەردگار یارمەتیدەری هەموومان بێ بمانکا بە ئەداتی قەدەری خۆی بۆ سەرخستنی دینەکەی، اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.